بەڕێوەبردنی ئیدارەی وڵات بۆ هەڵبژاندنی کۆمەڵی خەڵک کە بتوان ئیدارە و ژیانی خەڵک خۆش بکەن. جا لەم حاڵەتەیە من بە ئومێدم ئینشاڵا بکرێ باشە، نەکرێ پرۆسەی دیموکراتی یعنی دواکەوەی لە وڵاتمان. جا لەبەرەوە من وا بارزان بکرێ، ئینشاڵا سەرکەوتووشە بین بە ئیزنی خوای گەورە ئەکرێ. بچنە سەر سندوقی دەندان دەنگ بدەن و دەنگی خۆتان یەکلای من بەش بەحاڵی خۆم ئامادەم، هەچ کەسێ نەرچێ غەدرەکە.